مستی پترودولار لە بەردەم بینایی پارێزگای کەرکووک گربوونەوەی چیان ئەنجام دا و داوایان لە حکومەتی عێراق کرد تەواوی شایستە دارایەکانی پارێزگاکە خەرج بکات. ئەوکات هۆشداریشیاندا لە بەردەوامی هەڵوێستەکەیان تاوکو لایەنە پەیوەندیدارەکان وەڵامی داواکاریەکانیان دەدەنەوە. فەرمانبەرانی گرێبەستی پترۆدۆلار بە مەبەستی داواکردنی مافەڕەواکانیان و دامەزراندنیان وەک فەرمانبەری فەرمی گرتبوونەوەیەکیان لەبەردەم بینایی پارێزگای کەرکووک ئەنجامدا و لەو گرتبوونەوەیەدا داواکاربوون حکومەتی عێراقی تەواوی شایستە دارایەکانی شارەکە ڕەوانە بکات بە پارەی پترۆدۆلاریشەوە. ڕاشیانگەیاند ئەوان لە هەڵوێستی خۆیان بەردەوام دەبن تا حکومەتی عێراقی بە دەنگی داواکارەکەیانەوە دێت. اما زور ممنوع درای محافظ شش در کسی تعیین کرده سپتو دلار. اما دعوای که حکومتی بقا پاره مستحقات کرکو ممنوعه. بو مستحقاتی آوارکانی کرکو ایضا. آوانی صلاح الدین و درمادیو حموم آنگه میلیونی ورگریم. بو حسی منادر. اما حمود دوارکان اما خدمتی آنکین. ایش باشه که حمی خرید محدود کلیو مادستر انشته. بو پای منادر. مانگی دانزی پاره کشیمل رمضان رات ما ورگرد. براسی داوال جنابی پارێزگار کن به منگر انتو عقده کن من با تازه کات و مسیرش من دیار کرد. ام ترو دلار ایمن لبخان نو من نیه نه لحرم نو من هیا. اما نیه ببین دائمی یعن مسیر اک من با دیاری کری یعنی اما هر بکر کو کاربتا. زیاد لشش منگه ما موتما ور نگردوا. تناند گریبستکانش ما کتای پیاد نوی آن نکردوا. براسی لبرم خیرانانا بغا ایمی پراویس خستوا. بغا ایمی پجوا خستوا. مستحقاتی شاری کرکوگنانی ری تناند دکتور نجمدینی چندین زار سردانی شاری بەغدای کردووە بۆ چاسەری قەیرانەکان بەڵام بەغدا هەر پەیمانەدات و بەڵێنەکانی ناباتە سەر ئێمەی پەراوێست. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش پاڵپشتی ئیدارە بۆ داواکاری فەرمانبەرانی گرێبەستی پترۆدۆلار ڕادەگەیەنێت. تاکیدیش دەکاتەوە کە ئیدارەی کەرکووک چەند جارێک داوای لە حکومەتی بەغدا کردووە پارە و مستحقاتی شارەکە ڕەوانە بکات، بەڵام حکومەتی عێراقی تا ئێستا بە دەنگی داواکارەکانیانەوە نەهاتووە. وتی لە دوای گواستنەوەی دەسەڵاتەکان بۆ پارێزگاکان گۆڕانکاری دروست دەبێت و لەو حاڵەتەشدا ئیدارەی پارێزگای کەرکووک هەوڵی دامەزراندنی گرێبەستەکانی پترۆدۆلار دەدات لە فەرمانگەکاری شارەکە. ئێمە ئەندامەکانی پارێزگای کەرکووک لەگەڵ پارێزگای کەرکووک خۆیەتی هەمومان لەگەڵ ئەو مەطالیبە کە بەدەست ئەو بەرادەرانە داوا ئەکەن ئێمە لە سەتا نەسەت لە سەتا هەزار لەگەڵیانن. مخەسەساتی کەرکووک دوو ساڵە تەحویل نابێ. ئەم حیسابە هیچ لەبیرمان نەبوو. ئێمە ئێستا تەقریبەن شش حەوت مانگە داوام ئەیکەن بێ ڕاتب. اما قول دان و ان شاء الله اگر پاره گیشت ای کنیش عقودش تجدید نبو لانه پاره نیا. اگر حکومه مرکز ام هشت وزارات تحویل صلاحیاتی اکبو کرکوگ اما زور فرق اکبو اما اما او کاتا اتوانن زور زور تشتی بکن نبس بو ام چوار هزاره احتمال ده هزاری ترش اتوانن تشتی بکن بویان. دانانی پلانی دامەزراندنی دەرچوان بە شێوەی گرێبەستی پترۆدۆلار لە پێش چوار ساڵ دوای ئەو شکستەی حکومەتی بەغدا هات کە نەیتوانی هیچ دەرچوانێکی کەرکووک دابمەزرێنێ و خۆپیشاندەرانیش ئاماژەیان بۆ کرد، هەرچەندە حکومەتی بەغدا ململانەی سیاسی لەگەڵ کەرکووکدا بکات. سوودی نابێت چونکە ئیدارەکە سەرکەوتنی بەدەستهێنا لە پێشکەشکردنی پرۆژە و خزمەتکردنی دانیشتوانی شارەکە. تای حاجی عەبدوڵڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.